پیش برکه و دیبیتی نیوان زنکوکانی هرمی کردستان لا شری هولیر دستی پیه کرد که زنکوی صلاح الدین به موستی زیاتر برس کردنوی استی زنستی با 16 زنکو رکی خستوا یکم رو بر رو بونوش لا نیوان زنکوی صلاح الدین و زنکوی پولی تکنیکی هولیر دابو سرپرشتیاری گشتی پیش برکه کش دلید هر هفته پیش برکه لنیوان دو زنکو انزام دادریتو امن زیان خزمت کردنی زنستی قطابیانا امرو گفتگوی چې سرپری زانستیانه لیان فرخوازکان او کرا لباره آیا هبونی و نبونی قطاب خان اهلی کان کامیان ایجابیات زیاتره و خالی سلبی زیاتره ام بابت بشوی چې زانستیانه و بلگدارانه مشتمری لباره و کرا بزمان انگلیزی حولی ام اوکو ما مستایانی زانکو و اوکو برای بری لیجنی برای بردنی پیش برکی دی بیتی زانکوی کانی کردستان اوی که پرده چی پیوندی دروس کنی نوام قطابی آنی زانکوی کانی کردستان لسرزم شارکان بوی که بتوانن بیکتر بگن یکتر بناسن آشنای توان سکان یکتر بن و آلگوری بیرو بتوان زان سکان یان بکن و امر جو کمال مستا هندر یان بین پال پشت یان بین رن مایان بکن چون مشوی چی زان سکان دی بیت بکن لا پیش برکی یکم دا سرطا قطاب یعنی زانکوی صلاح الدین بابتکان یان بازمان انگلیزی پیش کش کرد که تیدا باس یان لا کاریگری قطاب خانه نا حکوم یکان کردو دواترش هر لسر همان پرس قطاب یعنی زانکوی پولی تکنیکی بابتکانی خویم پیش کش کرد لیژنه هلسنگانن دوای تاوونی قسکانی هر دوله زنکوی پولی تکنیکی با براوی دیبیتو پیش برککا دیاری کرد دادواری که دیبیت کش باز لبنما تایبتکانیان با هلسنگانن دکاتو دلید اما کمال پیوری تایبت من هیا هنه پیور هیا پیورکان نسراون لوانه با هیوانا رونی قصه کردن زمانی جستا دمودرو هناسا اتکیتی قصه کردن اما هموی لعنی بابلین دروی بابتکی بلام لعنی ناو او که او کسا ارگومنتو گفتگو کسوانا کابره و چند زانیاری آماده کردوه چند پشت بستی با بلگو بزانیاری و بفاکتو بسرچاو و باوی قناعت و برانبر بینی همو پروسه کل سر قناعت به ناره که اما مناقشه اشتیک با اوش اما پیور معنی و درجات معنی و پی او پلانه پلکان دابش کتابیانی بەشدار بووی دیبەیتەکەش با گرنگی و دەڕوان نەم جۆرە چالاکیە و هیوای بەردەوامی بووم پێش بڕکەیە دەخوازن دیبێتی ئەمە سەرەتا وەزارەتی پەروەردە خۆی بەشدارە بێ یان هەر وەزارەتێک کە بابەتەکە گرنگ بێ لەلایەوە بەشدارە بێ ڕای گەنجەکانمان وەرەگرێ ئەیکاتە لە ناو حسابی ئیشەکانیانەوە و دووەم گرنگی ئەمە کە قوتابیەکان هەلی بەرزکردنەوەی کریتیکل تینکینیان لە یونیڤەرسیتەکانە لە کۆلێژەکانە دیارە زۆر دیارە لەم بابەتانە گرنگی ئەم گفتوگۆیانە لەوەدایە کە قبولکردنی ڕێی یەکتری و قبولکردنی هەموو ڕێیە گرنگە یعنی پێویست ناکە ئەمن چ ڕێیەکم هەیە بیسەپێنم لەسەر تو ئەمن ڕێیەکە تێدەگەینم ئەگەر وەری بگری ئەوە باشە ئەگەر وەری نەگری زۆر ئەتیادیە یعنی هیچ شتێک ناگۆڕێ لە مەسەلەکە بەڵام ئەوەی گرنگە دەمانەوێت ڕاست و خراپ یان باش و خراپ لە یەکتری جیا بکەینەوە قوتابی زانکۆ دەبی لەوە فێر بکرێ کە بیر و ڕای جیاواز بگرێ هەرچەندە بیر و ڕایەکەش بە پێی مێشکی خۆی نەبێ یان بە پێی داواکاریەکان نەبێ دەتوانی ئەم بیر و ڕایانە جیاوازانە بەکار بێنین لە بۆ شتی باش پێشبڕکێی نێوان زانکۆکانی هەرێمی کوردستان بۆ ساڵی دووەمە بەڕێوە دەچێت بۆ یەکەمین جاریشە زانکۆیەکی حکومی بەمکارە هەڵبستێت ساڵی ڕابردوو زانکۆی سلاح الدین پلەی یەکەمی لەسەرئاستی زانکۆ بەشداربووەکان بەدەستهێنا عیمران ئەمیر کەناڵی ئاسمانی پەیام هەولێری پایتەخت